دوای ئەوەی نزیکەی 6 مانگ کۆبوونەوەی پێکاتەکان بۆ ئاساییکردنەوەی دۆخی كەركووك ڕاگیرا بوو، ماوەی چەند ڕۆژێکە کۆبوونەوەکان بە چڕی دەستیان پێکردووەتەوە. ئەو کۆبوونەوانەش بە چاودێری نەتەوەیەکگرتوەکان بەڕێوە دەچێت. نەتەوەیەکگرتوەکانیش داوای زووگەشتنە ڕێککەوتنی پێکاتەکان دەکات بۆ ئەوەی چارەسەری کێشەی ناوچە کوردستانیەکان بکرێت. ئەندامێکی لیژنەی ئاساییکردنەوەی دۆخی كەركووكیش دەڵێت ئەگەر پێکاتەکان بگەنە ڕێککەوتنی کۆتایی، جێبەجێکردنی ڕێککەوتنەکە ئاسانە و باز لە قۆناغی گفتوگۆکانی پێکاتەکانیش دەکات لەبارەی ئاساییکردنەوەی دۆخی كەركووك. بابەتی كەركووك ڕاستە کۆبوونەوەکان دەستی پێکرەوە بە چڕیش دەستی پێکردوێتەوە لەسەر ئەوەی کە ئەو خاڵانی کە نیقاشی لەسەر بوو یاخود ڕێک نەکەوتبووین دەست پێ بکەینەوە بەوەی کە ڕێککەوتنی لەسەر بدرێ. ئەو مەلەفەی كەركووك مەلەفێکی گشتگیرە لە مەلەفی کشتوکاڵیە، مەلەفی ئەمنیە، مەلەفی ئیدارییە، هەموو ئەوانە مناقشە دەکرێن و بەڕای من جیا لەو بابەتە پێویستە حکومەتی هەرێم و حکومەتی بەغدا لەسەر وەزعی ئانی ئێستای كەركووك گفتوگۆکانیان زیاد بکەن و ڕێککەوتن لەسەرەوە بکرێت چۆن مەلەفی ئەمنی ئەو شارە ئاسایی بکرێتەوە. نەتەوەیەکگرتوەکان لە یەکەم کۆبوونەوە باسییان لەوە کرد کە ئەوان لەگەڵ هەردوو حکومەتی ئیتحادی و حکومەتی هەرێم ڕێککەوتوون کە ئەوەی كەركووكیەکان لەسەر ڕێککەوتن ئەوان پاڵپشت دەبن و هاوکاریان دەبن، بۆیە ئەوان زەخت دەکەن و پاڵپشتن بۆی کۆبوونەوەکان بەنجام بگات. لە پەڕەمانی کوردستانیش بە بەشداری حکومەتی هەرێمی کوردستان گفتوگۆ لەبارەی راپۆرتێک لەسەر دۆخی ناوچە کوردستانیەکان کرا. بەپێی راپۆرتەکە دۆخەکە لە مەترسیدایە و ژمارەیەک پێشنیازیش بۆ چارەسەری کێشەگاندرانە حکومەتی هەرێمی کوردستان. سەرۆکی لیژنەی ناوچە کوردستانیەکان دەڵێت چارەسەری خێرای کێشەی ناوچە کوردستانیەکان گەڕانەوەی پێشمەرگەیە و دواتر چارەسەرێکی بنەڕەتی بۆ ناوچە کوردستانیەکان بدۆزرێتەوە. گەڕانەوەی هێزی پێشمەرگەی بۆ ئەو ناوچانە کە ڕەوشی ئەو ناوچانە ئاسایی ببێتەوە، ئاوارەکان بتوانن بگەڕێنەوە ئەو ناوچانە کە لە ئێستادا ناتوانن بگەڕێنەوە لەبەر ئەوەی ئەو پارێزگاریان لێ ناکرێت. بەڵام چارەسەرێکی سەرەکی ئەوەیە کە هێزی پێشمەرگە بگەڕێتەوە، دوای ئەوەش دەست بکرێت بە ڕێکارەکانی جێبەجێکردنی مادەی 140 لە ڕووی یاسا و قانونیەوە، کەواتە لە ڕووی دەستور و یاساوە دەبێت ئەو ناوچانە چارەسەرێکی بۆ بدۆزرێتەوە. گەڕانەوەی پێشمەرگە یەکێکە لە ڕێگەکانی چارەسەری کێشەی ناوچە کوردستانیەکان کە لە ڕووی سیاسی و ئەمنیەوە بەشێکی کێشەکان چارەسەر دەکات. بۆ مەبەستەش وەزارەتی پێشمەرگە و وەزارەتی بەرگری عراق لە گفتوگۆدان و لێکتێگەشتنی سەرەتاییان لە نێواندا هەیە. نەتەوەیەکگرتوەکانیش لەگەڵ پێکاتەکان لە گفتوگۆدایە بۆ چارەسەر و چاودێری گفتوگۆی پێکاتەکانیش دەکات. ئەمە لە کاتێکدایە دوای 16 ئۆکتۆبەر دۆخی ئەو ناوچانە تا دێت خراپتر دەبێت و تەعریب و داگیرکاریش بەردەوامە. خوشمەند سادق، کوردستان 24، هەولێر.